ئەم شوێنە دوکانی خاڵە ڕەجەبە وێنەی کۆنی کۆ کردوێتەوە بە مەعرەزێکی زۆر جوان و نایابی هەیە یەک دنیا وێنەی کۆنی شاری سلێمانی هەیە اینجا حەزەکەم پێمان خۆشە بچینە ژوورە و وێنەکانتان پشان بدەین بزانن چی وێنە کۆ کردوێتەوە جوانترین پیشانگای وێنە کۆنەکانی سلێمانی جامانێ بچینە ژوورۆ قسەی لەگەڵا بکەین بچین ئەم هەموو وێنەی چۆن کۆ کردوێتەوە بەڕاستی وێنەی نایەب و جوانی لایە جوانترین پێشانگای وێنەی هەیە ڕاستی وێنەی نایە بیلایە کاک دانەس ئەمە چۆن بۆی کۆکراوەتەوە نازە ئەم هەموو وێنە جوانە هەزاران وێنەی لایە ئێستا ئەوە هەموو وێنی جوانە لە مەعرەزا داینێ خەڵک ببینە جوانکاری خۆی دۆزێتەوە وێنە هەیە بەڕەوە کە بڵانێ کەسە خۆی لای نەبێت دۆزێت ئێستا کاری بینێ ئەو مارە زووی تر وێنەی خۆی دۆزێتەوە کەسکاری خۆی لێ نادۆزێتەوە ماشەڵا بەڕاستی پیشانگایەکی جوانی چی وێنەی دەگمەنی سلێمانی لاتی دەبوو لە زگەی 180,000 ڕەسمی سلێمانیمان هەیە وەڵکە لێرە هەندیە هەنێبێ من چەند هەزار ڕەسم بێ زۆر مزمایل بوو میشیدانەوە کە ئێستا ئەرزی نەگرداڵی ناوەسیمەجێگەی ئەمە پێویستە حکومەت وەزەخانێکی تایبەتی بۆ بکاتەوە بۆ ئەمە هەمووەوە لە شووشەز بەداخەوە کەس تا ئێستا لە ئێمەی نەپرسیوەتەوە لە کاکرۆزەبی ئەوە نەپرسیوەتەوە ئەم هەموو پیشانگە جوانی هەیە حیبنێ بەعرەتێ شێبێ لە ناو سەرای سلێمانیە ئەم شتانەمووی عەرزکرێت و ببینێ و خەڵک ببینێ وەکو مەعرەزێک بێن پیشانگایەکە بێن تەماشای کرد بەڕاستی بەداخەوە حیف تەماشا کرد ئەمە نووسی خان و کرینی و فرۆشتنی خان ڕمە بۆکو هیواەتی بۆ خۆی لە خۆزگا ما کرا بە کەلتور کەلتور خەڵگاوە بتوانێت ئەرشیفی خۆی بەپارێز چکارشی بە خۆی سمێنەوەکان ئەوەی دوای خۆیان دوای ئێمە تەماشاێتە ئەم وێنانە بینێ زانێکە هەزارەت لەو سەردەما ئەمە چێویستی بێ تەماشای ئەم وێنە جوانانە بکە دەتوانێت بێ بۆ لای خاڵە ڕەجەب لە شوێنی جەمعی کۆنەکە لای بەرامبەر بەری دەکە ئەم مەعرەزە جوانەیە لە قاتی دووەم لەسەرەوە بەرامبەر پارکەکەیە هەر کەسی ویستی بێ تەماشای ئەم کام بێ تەماشای ئەمەم وێنە جوانانە بکە ئەمە جاری هەروە بە سەریقی پیشانتانین دوایی هەست کە سویستی خۆی توانێت بێت تەماشایان بکات بە ئیسراحەت شکە زۆرە وێنەکانت ناگیرێن بە یەکە یەکە پیانگی بەڕاستی وێنی نایابی لایە زۆر جار هاوکاری ئێمەشەکە لە پێجی سلێمانی جاران هەم وێنانەمانەیە تێ بڵایەکەینەوە بەزەمە پێویستە لە ناو سەرای سلێمانیە پێشانگایەکی بۆ بکەن ئەم وێنانە هەمووی تا نمایش کات و خەڵکی ببینێ حیفە لێرا کەس نازانێ تەماشا نادێک کاکە داناس ئەمەش کاکە هاوکار و کاکە داناس ماشەڵڵا کە وێنەی جوان و نابیتێ ئەوش حاجێرەشی بەقاڵ ئەمە
ما شاء الله لهم وين جوانا ما جواني باشي من الليلة تنشتي حميمة لا توفيق أما إنه راز باوك حاج بيهمي شوش بشه همش راديو يكون صالة كاني فنجا كان تقريبا همهم راديو جوانا شيء ما شاء الله لم أعرض جوانا أنواع أشكال تسبيح راسي شتي جوانينا بس حيفي كاهتمام يا بيانا وكس جويناتي أو أنها تنبع رزي شي بوبكنا وكأمها مشتهم جوانا جوانا نتي عرسك وخلصي بيبيني راسي ويني نائب جواني له أما شويني مع رزكي خوي دانشني خويتي خاله رجبم كاتباش يا ربي اود ساني خوش به براستي ويني نائب جواني لا بس بما امبلي امهم ويني چون كوكردو تو اما چون امهم ويني ما شاء الله كوكردو تو هاي صاحبي نيا بداخو يا المتين والله بداخو والله بينك والله حيفا اما عليكم ما صفيكم بله يا حبت حزبك دوله من يكس والله بداخو بو خويا امشوني تو براسي ام همويني بهزاران رسمي جوان ونائب وعجائب شار سليماني لا ابو ايا لنسناو سراي سليماني شوين اشيان بو تخصيص كرديتايات بتايبتي ام ينانو تيع نمايش كرداي وخلقي باتاي بو سيري وكو معرزة او البومة يعني برا او اناش البومة اما اناش بريتي جاو تشاك بطيع ما شاء الله ام همو ينا جوانانا براستي اما شكرو تقليل اشي جوري والله اما كزي اما هين اما زينيش مادام اما هين اما نمايش يكين بشاني خلقيين براستي بس واز هم هیچ ما بو ناکن بخوا دلتی جناب داری اما زور هولین بس بداخو کس بقصه من ناکن بس حیفیه نا اخذ شارکت دل سوزیت یعنی اوی که بر پرس خلقی شارکه نیه بر رواب که اگر خلقی شارکه تیاب وای دل سوزی شارکه تیاب وای وکو ایما هستی بمسئولیت کرده بزی بم ملتا باتا براسی امی آوا قول ناکره بنا مسلم یسا او دمی من بم جوانتنین شوین دیوان لناو سرای سلیمانیه وکو شونه جی کلپوری امشتانی تیا نمایش که جوان خلقی بیه بود تماشای یعنی براسی مجید دست خوشه من ایمان لپی جسلیمانی جارانو براسی زور دست خوشی لیکن زور سپاس دکن کاری که پیروزه کردو براسی امامینه تو با میجوی شارک من یا رب یو دستانه خوش بیه لشه ساخ بیه هر بیوی بی دستی که او هم مراد بیه او هم تجیزه این زمان بله دوباره دست خوش بیم دست خوشی لیه کنیم دور سواست کنیم چاوه کمیم